سڵاوتان لەبێ هاوڕێیانی خۆشەویست، ئەوڕۆ دەچینە شوورای چین، سەیری ئەو کەش و هەوایە نازدارە. ئێرەش چۆن دەڵێ گەراجەکەیتیان، لێرە دەتوانین سیارەش ڕاگری، لێرە نەشت کەلەپوری دەکڕی ئەو شتانە. شوورایەکەش لە سەرەوەیە. ئەستا ئەوە لەوانەیە دیار نەی بە تەواوەتی، بەڵام ئەوە شوورایەکەیە. ئێستا بەسەرەکەوین. Inside, you see the gate? Pass the gate. Okay, left way or right way. It's all the wall. ئێستا ڕاچینە ژوورەوە، لە شوێنی ژوورەوەیە. زۆر جوانە دیزاینەکان. جا من زۆر ڕقم لە قاندرمێتەوە، ماشەڵڵا ئێرەش بەس قاندرمە دەبی. بەس بە من نەرێ دەبێت تا سەرێ ئاوا بڕۆی. کورە مامۆستا خواکی خوانی هەسێک، ئەی بابا هەمە قاندرمەیە، هەمە قاندرمەیە. ئای هەموو دنیا دێ عەزەمەتی ئەو دروستبوونی ئەو قاندرمانە بینی. ئەم شارەتی مە ڕەخنەیە بینی، وەڵای تاقەت نییە بەسەکەوە. کارە ساتە. ئەوە شوورای چین. واو. جا بە هەندێک معلوماتیشم بەدەستیان لەسەر شوورای چین. درێژترین شوورا لە مێژووی جیهان و مێژووی مرۆڤایەتی 20,000 کیلۆمەترە. و هەروەها کاتی خۆی مامۆستاکە باسی وتی کاتی خۆی ئەوە بۆی دروستکە، لەبەرەوەی ئێستا چەندین قەومی جیاواز لە چین هەیە، کەوا مەسەلەن کومە لە هەرێمی کوردستان لە عێراق چەندین نەتەوەی جیاوازمانە ئاژە کێشانیان هەیە بەڕاستی. جاوتی کاتی خۆی چینەکان دوو بەش بوون، هەبوو بەشەشیان ئەو کەسانە بوون کەوا حەزیان لە زراعەت بوو، وازیان لە پێشکەوتنی کار بوو، ئەو شتانەیان چۆن دەڵێ کەسی ئاسایی بوو نۆرماڵ. وەرە بارباریشیان هەبوو، کەسانێکەوە داگیرکردن و هێرش دەکەنە سەر خەڵکی و شت دەدزن و شتانە. ئەو شوورەیە دروست کرا لەبۆ ئەوەی پێیان بڵێن کاکە هەندێکتان وەرنەو لایە، هەندێک لەو بەرێ ئیدی نەتوانن بپەڕنەوە. مەسەلەن ئەوان لێرە عاسێ دەبوون، نەتوانن بپەڕنەوە، ئەوانی دیکە لەخۆیان لێرە بە ئاسوودەی دەژیان. ئەوە وەکو پاراستنێکی خۆیان بوو، هەم لە داگیرکەران و هەم لەو کەسانەی کەوا هەر خەڵکی چینن بەڵام نایانەوێ مەسەلەن ماڵ و مڵک و شتیان لێ بدزرێ یان خوشتش لە بابەتان. چیرۆکەش سەرنجا کێشە، یعنی ئەو شوورایە زیاتر وەکو ڕەتفعلێک دروست کرایە لەلایەن یەک لە ئیمپراتۆرەکان، دووسێ ئیمپراتۆر، تەمەنی دووسێ ئیمپراتۆر تەواو کرایە. بەڵام ئەوەی سەیرە بەسەرکەتنی زەحمەتە، چ جای هینانی ئەو هەموو بەردەی بەو شێوە دوور و درێژەی، شتێکی بەڕاستی کارەساتە. جا چەندین شوێنی جیاوازی هەیە، ئەوەیە کە لە شوێنەکانی لۆکەیشنەکانی گەلە گەلە زۆرە و زۆر جوانیش دەسوڕێتەوە، یعنی لێرە دەسوڕێتەوە، دەڕوا، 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 ناممکن دەبێت. هەر دەڕۆ، هەر چەندی دەڕۆم دەڕۆ. قورسی کرد، زۆر قورس بوو، خلاسم نەما. ئەمن هی قاندرمەی نییە، 94 کیلۆ ئیمەی نییە بەسە قاندرمان بکەوێت. ئەم جەماعەتی کۆمپیوتەر و دانیشتن و هەتاری و ئی وەرزشی نینە بەڕاستی، خەناسەم نەما. حەز دەکەم زیاتر بەسەکەم، بەستەوە خلاص ئەوەندە تانیتم بەسەرکەم. بەخوا لێرە بووین هەتێک نەخۆم. وەی بابا چەندی تەمەشا دەکەم و خۆم دەین و دەبام، ئەم پیاوە وەزعی نیمە، بەس دەڕۆم زام چ ڕوو دەدەم. ئەوەندە هاتیمەتە ئێستا باش هاتیمە، من لێرە بووم هاتمێرە، هەشتاش مایە، هەر باش باش هاتین، باش بڕۆین. مامۆستایەکە زۆر سەر سەری ئەوی لەگەرمان بوو، ئەوەی تێپەردایە، ئەو کۆشکەی تێپەردایە، ئەوی لەگەرمان بوو، عەلەمەکەی پێ بوو. ئەرێ والله وەکو ئەوەی ڕۆی. کاکە جیان لێ نییە ئەوانە. جغارە ناکشن، خواردنی تەندروست دەخۆن، خواردنی پیس دەخۆن، خواردنی خاو دەخۆن. هادی کاکەوە هادی بە قۆت بینە برێمەوانە. کەم جارە کرمەکی لەو شێوازەی ببینم. هەزار پێی وان زۆر جوانە. هەمووی سەوزاییشە. هەبی نەبی ئەوە کوردیان عەرەبە دەبەی فڕدایە لێرە. ئاگەنە ئەوە قەت لێرە پیس ناکەن. ئۆه. واو چ جەوەکە جەوڕە تەمیشە. خۆیگە ڕۆژی ڕووناک بە جوانتر دیار بوو، بەڵام تەمە. تەم لە بۆ خەناسەدانی تۆزە قورسە شێدارە. دەدەنە ژێر گەلەی داچ. مەهانێ زۆر دەبینیەوە. بەخوای مردنە بەسەکەتم. ئەوە قادرمەیە هە دەڕواش. کات خۆی چ دروستیان کردی نازانم. ئەوانە چۆکیان لە بەردی دروست بووە، شیان پێ هاتیە. کارەسات، کارەسات. بەخوای مردم ئەمە هاوڕێیان، ئەمن تەواو زۆر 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 زەحمەتە، یەکجار زەحمەتە. یعنی ئەوە هەست دەکەم کەسانی زۆر ریاضی ناتوان بە ئاسانی دەسەکەون. جای ئەوەی خەپەکی قەڵەوی و چیمەی 94 کیلۆیی بە هەموو ژیانی دە دەقە غایب نەدایە. بەس زانین برنج و گۆشت بخۆن. ئەو پێ ئەرێم بە هەمووتان ئەرێم برنج و گۆشت خوارد مێ سەوقان درمە بە هیچ نەوات کەلکی نییە بەخوای. برنج تەپتەکە، گۆشت ماندیتەکە، بە خۆشمان دی ئێن ئەیمان ماندیبوونی تێدا نییە. دی ئێن ئەی کوردی لای من حەزی ئیسراحەتی، حەزی پاردانەوەیە، حەزی لە بالیکی گەورەیە، حەزی لە خەوی 20 سەعاتیە. لە بەمە دروست نەکرێ. ئارەقی ڕەش شین بکرێ. باشە کاکە، ئەوە ئەو سندوق ئەو تەنەکەیە ڕیسایکڵە، واتە دەبێ شتی دابنێ کە ڕیسایکڵ بی. خەڵکیش دەبەی دانێ، دەبەش ڕیسایکڵ نابی. ئەوە فەقیرانە هەمووی دەبی دەربینن، جاکەنەوە بخەنە ناو عەلاگەکە. ئەوانە کوێژین، ئەمەش کوێژین. ئەوە دانیشتینە ئیسراحەتە چ بکەین. ئای هەی مردم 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 مردم. زۆر بەگلەیمە لە ڤیدیۆیەکە. بەس کورە، لێرە زانین کووە یەکەم جەوەکە شێدارە ئەوڕۆ، دوونێ شێدار بووە، ڕە تۆزە گەرمە. شەی هەیە بەخۆشی، چ پێ دەڵێن ئاڵتیتود، ڕێژەی بەرزی لە ڕووی دەریاوە، بەرزی دەریای بەرزە. جا مامۆستایەکە نا پاس گوتی تۆزێک هەناسەدان لێرە قورسە، چۆ زۆر بەرزە ئێرە. خۆی عەردەکە لە خوارە هەر بەرزە ئەو مەنتیقەیە، بەڵام ئێرە هەر زۆر بەرزە، هەناسەدان بڕق قورسە. سمۆکەریش بی کارەساتە. تۆزێک بەخۆشم لا چۆکم دێشی، چۆکانم تۆزێک قاپاغانە دێشی. ئەو مەهانەیە تەبان، مەهانەیە لە ئەوەی برێم نەمتانێ بەسەکەم. ئێمە چوار ڕۆژنامەنووسی کوردین لەسەر ئاستی عێراق هەڵبژێردراوین بەشداری لەم چالاکیە بکەین. دوامان لە کوردستان 24ەوە هاتوین، من ژیر زیاد و بە کارزان ڕەسوڵ بەڕێوەبەری ئینتێکی کوردستان 24 بەشداری لەو مەشق و ڕاهێنانە دەکەین. بەگشتی مەشق و ڕاهێنانەکە پەیوەندی بە پەیوەندی نێوان چین و وڵات ئەو وڵاتانە هەیە کە تازە پێدەگەن لە ڕووی ئابووریەوە، بە تایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەندێک وڵاتی ئەفریقی تێدا بەشدارن. زۆر زۆر گرنگی دەدەن بەوەی کەەوە ئەوان دەیانەوێت ئێمە چۆن بیر لە چین دەکەینەوە، بیرۆکەمان چیە لەسەر چین، چۆن چین دەناسین. ئەوان دەیانەوێت لە زمانی خۆیانەوە، لە لێنزی کامێرای خۆیانەوە ئێمە چین بناسین. زۆر باسی ئەوە دەکەن کەەوە لە ڕۆژاوا زۆر بە پێچەوانەوە باسی چین کراوە، ئەو شتانی ئەوان دەیانەوێت بێگومان لە ڕۆژاوا باز ناکرێت. هۆکارەکەش بێگومان بەوە دەگرێتەوە کە ئەوان لە ڕووی ئابووری و سیاسیەوە بیرۆکی جیاوازیان هەیە لەگەڵ وڵاتانی بۆ نمونە ئەمریکا و ئەوروپا. ئەوان دەیانەوێت لە ڕووی ئیکۆنۆمیەوە، لە ڕووی ئابووریەوە یارمەتیی گەورەی ئەو وڵاتانە بدەن کە تازە دەیانەوێت ژێرخانی ئابوور لە وڵاتەکەیان بنیات بنێن، بە تایبەتیش دروستکردنی ڕێگا، قوتابخانە، پردی گەورە، شاری نوێ، نۆژەنکردنەوەی شارەکان، دروستکردنی کارگەی جیاواز. تەواو ئەچینە خوارێ، منەو چۆکەم نەما. خۆی ئای لا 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 لا. ئاوا دەبی لاتی بڕۆم. عەیبی تێدا نییە. هیچ عەیبی تێدا نییە. لاتی دەڕۆم هیچ کێشەمان نییە. Okay یەکم بڕی ئینجا قورسەکانە قورسەکانیش بزانین کووە. وۆ درێژترەوە زۆر ئەی بابە ئەی بابە ئەی بابە ئەی بابە چاک ئەی بابە لاقم stop نمایە stop نمایە هەی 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 stop نمایە no stop ئەوف هەی. بەجدی شورای چین زۆر قورسە بەسەکەتنی هاتنە خواری قورسترە بەس بەڕاستی هەم ماندیبوونەک مستحقە زۆر زۆر نازدار زۆر بە جوانی دروست کرایە. واللهی نیە زۆر دڵخۆشم لێرەمە هیچیان قاندرمەیە هیچ دڵخۆش نیمە لێرەمە هیچ ئەومە قاندرمێتیە. جا لێرە شەقامێکە بەپێی شوورایەکەیدا دەڕوا لێرە نزیکترین شوێن شوورایەکەی پێم وابی زۆر زۆر نزمە یعنی شەقام نزیکە هەرچەند شەقامەکە خۆی زۆر بەرزە لەسەر ئاست دەریا بەڵام بەڕاستی عەزیمە. ئێرە زۆر زۆر جوانە وتی بڵێ گوندەکە ناو شوورای چین دروست کرایە هەندێک شوێنە. ئێستاش لەسەر دیوارەکە چینە خوارەوە خەچینە ژوورەوە بۆ شت کڕین بزانین چیان هەیە. پێویستم بە ئاوێکی خۆشە ئاوێکی ساردە. نازانم مەسەلە چیە بەس ئەو خەرکە لێرە دانیشتینە هەر هەمووشی ڕاقیە هەمووی مۆدێلە What the hell هەمووی نانیان خۆ هەمووش جوان ڕێک پێک. هاتینەوە ناو پاسی ئەڕۆین دەمانبەنە ناو مەتعەمەکی خۆیان دیسان مشکلەمان خواردنە نارێم سین وشی مامۆستای گۆتی سین گەلە خۆشە وەکی دەبێت سە خواردنە هیچ خۆش نیە لە پاش خواردنی چەند زۆر خۆشەتەوە بە ئەمری خوای زان برای من BM هەیە مارسیس هەیە پیکاسۆ هەیە ئاودی هەیە بەعام سیارە ئەڵمانیەکان لێرە گەلە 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 زۆرن. Okay ئەمە هینایتە مەتعەمی ئەچینە ڕێستورانت Let's eat. Have some Chinese food. Yeah, Chinese food. هاتینە مەتعەمەک مەتعەمەکی تەواو چینی لە دەرەوەی شارە لێرە بە نیازی نان بخۆین تەوان بە خۆڕایە بەڵام ئەگە پێمان بخورێ کاکە ئەوە خواردنەکانە سوندیان خوارد قورعانیان خوارد کەوا بەرایز تێدا نییە yes no pork. گۆتی هەمووشی گۆتی ئەگەر حەزتان لێ بخوارد زۆر ببرژێ برێ کاکە باربیکیو. بەڵام من ئەمڕۆ دامنابوو بەراز خۆم. من ئەمڕۆ دامنابوو بەراز خۆم بەداخەوە بەرازی پێ. بەخوای delete ناکەم لە vlog بکەی. ئەو خواردنی خۆیان بەو شێوەیە دەخورێن. In Pakistan we call it samosa. Samosa. Yeah. Samosa roll. And you can, if without the sauce inside, you can just like this. Oh, yeah. No, you have to say yummy. Yummy. Yeah, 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 yummy. مەتعەمەکی سینی تەبیعی خواردنەکەم خوارد okay بوو. شارۆچکەیەکە لە دەرەوەی بەیژینگ تەواو کللتوریە ئەوە شێوەی کللتوری ئەوانە کللتوری وان بەو شێوازەیە مارکێتەکانیان شەقامەکانیان یعنی ئەوە چینی ئەستە لەبەرەوەی بەیژینگ بە دەگمەن ئینگلیزی تێدایە وەکو ناو شار نییە لە ناو شار زۆربەی شتەکان بە ئینگلیزی نووسراوە بەڵام لێرە هەمووی بە سینی نووسراوە واروەها دەبم پێتان بڵێم کە لەبەرەوەی شوێنەکە دەرەوەی شارە ئەگەر هەر ستایلەکانتان بینی باڵەخانەی ڕەسەنی خۆیان بەو شێوازەیە چونکە لە شار بەیژینگ 21 ملیۆن کەسی تێدایە زۆر زۆر دەیانەوەی globalism بن واتە بە شێوەیەک بێکەوە لە هەموو جیهان خەڵک بە ئاسانی شوێنەکان بناسیتەوە بەڵام لێرە نەخێر لێرە هەموو شوێنەکان حتا دانانی دارەکان ئەو زۆرە دارانە ئەو ستایلە دانراوە هەر هەمووی بە شێوەیەکی کللتوری ڕەسەنی خۆیتیان خەڵکیش لێرە شکلیان تۆزێ فەرقی هەیە لەگەڵ بەیژینگ ڕاستە ئەمە لە پێش چاوی چاوگچکامی وچێکن بەڵام ئەگەر زۆر لە ناویان بی مەسەڵەن من 5 ڕۆژەکە لە ناویانم هەست پێ دەکەم شکلەکان فەرق پێ دەکەم ئەوانە چاویان تۆزێ قوڵترە و برژانجیان زۆر زۆر زەعیفترە بەڵام ئی بەیژینگ ئی ناو شار بەعام چاویان تۆزێ گەورەترە و برژانجیان تۆزێ زیاترە خۆی ئەوانە چاویان بچووک نییە چاویان گەورەیە بەڵام برژانجیان نییە و برژانگەی ما ئەوە. وەروە برۆیان ئەمە برۆی مە دیتێ ما خەران دەرێ بە قەلەمی قەلەمی ئەوە چ پێ دەرێن قەلەمی سەبوڕەی دروست کرێ هەم پان و بەرینە ئیوان برۆیان پێوە نییە. سەرخڕانەیان گەلە گەلە زۆرە هەموو سەریان خڕخڕە منداڵیان زۆر جوانن. لێرەش وەکو ناو شاری نییە تۆزێک برجیان زیاترە ناو شاری هەموو زۆر زەعیفن بەڵام لێرە چۆن دەڵێی ئاسمان مەیباخیان هەیە مارسیسیان هەیە هەموو شتیان هەیە ماسی ئەستا مەیباخ نییە بەس مەیباخم بینی دوێنێ مەیباخە برندەکەشم بینی نازم ناوی چیە ئەوەش ڕەینج ڕۆڤەر کە لێرە هەموو شتێک هەیە. ئەوە شوێنی لۆکاڵی نازانم خواردنەکە چیە بە ناژوێرم بچمە پێش ئەم زۆر بە قێز و بێزم وەکو خەڵک نیمە خەڵک سەفەری دێت خواردنە تاقی دەکاتەوە خواردنە تەسویر دەکات من نایەرم زۆر بچمە پێش کاکە دەرێ عشتر مرخشمان هەیە ئەگەر عەز لە عشتریە بێ بخۆیت بە 130 نازانم چییە وەر بە خۆت بخۆ کاکە لێرەش تیکتۆک هەیە باشە نەرێ بەس لە کوردستان تیکتۆک و کەریم کابان هەیە لێرەش هەیە. ڕەنگی ڕەش لە بۆ جل و بەرگ کڕین زۆر کەمە بەڵام بە خۆیان ڕەش لەبەر دەکەن بەڵام لە بۆ جل و بەرگ کڕینی ڕەنج ڕەشیان زۆر زۆر کەمە بەعام چی بڵێ حەزیان لێ نییە خەڵک ڕەنج ڕەش بخۆشی. بەس پێم برێ ئەو دوکانە فەرقی چیە لەگە دوکانی شەکەرای سەر فەرعی ماری خۆتان ها فەرقی چیە؟ ئانێ زمانەکەی بڕێک فەرقێوی ئەو های ڕێک ئەو شەکەرات. ئەوەش هەرمێیان بەڵام هەرمێیان عەیب نەبێ بەشی خوارەوەی کە پێی ئەڵێن قن پێوە نییە. پاسکلە حکومیەکان لێرەش هەن جا پاسکل ئێستا پەیدا لێ نادا دەبی کارتت پێ بی کارتەکە لێرە دەدەی بە یەک وانی کە ناکە هیچ ئەتوانی بۆ پاسکلە لێ خوڕی دەچی هەر شوێنەکەچی لەوێ لە شوێنەکەی خۆ بەجێ دێڵی کەسەش کە ئیستیفادە لێ دەکات. ئەو پاسکیلە ڕەنگانە هەمووی حکومیە و لە بۆ خزمەتی خەڵک دانراوە لێش زۆربەی هەرە زۆری خەڵک پاسکیل و ماتۆڕ لێ دەخورێت کرێی هەرزانە وەروەها هاتوچۆی خۆ خۆشترە ترافیک و مرافیکی ئاسانترە قەرەباڵغی کەمترە. Hi ها hello. عیب نەبێ ئەوەش زەبەلاحەکانمان لەگەڵمان بەسەر نایەر لێشیان نزیک بێتەوە بە قورعان ناوێرم با هەندێکتان لە باس کەم ئەوانە خەڵکی ئەفریقاینە ئەوەش ئەو خانمانەی کە دێن خەڵکی بەهاماسن لە باشووری ئەفریقای ئەوانە هەموو لەگەڵ منە چ بکەین هاتە قورعان هەرێ. چنم پێوتی وەگوڵمە چۆرێ گوناهم چییە بیخەرە گۆڕێ گوناهم چییە بیخەرە گۆڕێ ئەی مەڕۆ مەڕۆیە یانی ئازیزەیە خۆ من بەبێ چۆڵەوە لە خۆیشم زیزەیە. بارانی چینی بارانەکەیان زۆر نەرمە نەرم. تاکەی دانیشم بە چایا سەتاوە تاکەی دانیشم بە چایا سەتاوە بۆ نانم وە بۆی هەناسە چاوە هەناسە چاوە ڕووی زەمانە هیچ خۆشیم نایانی لە ڕووی زەمانە بووم بە نیشانە بۆ تیر و تانە بەرزی کاڵە بەرزی شەمامە سەری تەرزی دەسم بەر بۆ دەستی دەسم بەر بۆ دەستی وەکاڵە بەرزی ئەوە ناوم لەنایە میت میت هیوایەک. Thank you. ئەوە گۆرانی سورامیە. بە شێوەیەکی عشوایی ئەچنێرە کەچی شەقامێکی زۆر جوان و خۆشە. بەرە شەقامێ لێرە ناخۆش زانە سایدی ئەو لای پاسکیلە مانتۆڕە جادەی ئەو لایە جادەی ئێرەیە پیادەیە مانتۆڕە پاسکیلە لە هەموو شەقامەکان بەو شێوازە complete بەو شێوازەیە. Wow. لە کۆتاییدا ئاڵێ وڵاتێکمان دۆزیەوە دەیناسی ئەوەشم پێ خۆش نییە بەس لەناو مۆڵێکی نەناسراوی نازانین ناوی چییە و شوێنەکە کوێیە بەس بەرا بینیمان لە گەڕەکێکی ئاسایی کەچی دەچێت ژوورەوە ڕێک دوو هەندی فاملی مۆڵ. ئەوە ئەو وێنەیەم بینی ئەوە ئەفسانەیەکی بەناوبانگیان هەیە. ئەو ئەفسانەیە زەبەلاحەکەیان کەوا لەلایەن خەڵکێکی دەرەوە دێ هجوم دەکرێت سێر زەبەلاحەکەی دەگرن، ئەوە زۆر ئەفسانەیەکی بەناوبانگە. ئەوە تێ سەیرکەن ئەوانە هەموو سەربازن دێن ئەو زەبەلاحەیە ئەکوژێنن. جا بەسینی نووسرا جێ ناگەم، بەزە من معلوماتی خۆم پێشتر فیلمەکانم بینیوە. ئەجا لە ئەمریکا کراوەتە چەند فیلمی جیاواز، بەڵام ئەو شتانەشیان هەیە بۆ فرۆشتن. شتی زۆر جوانیان هەیە، واو هەموو شتی کللتوریە. سەریشی زۆر گران نییە، بە 87. مامۆستا پەنجە دانێ کاردانەوە دەکە لەگە پەنجەت دای جوانەوە، ئەوە لە مناڵی زۆر جوانەوە. وڵای ئەم شقڵەکی لەوانە بیرم جوانە، زۆر زۆر جوانە. هەلو نیهاو، ئەوەش چەتەنە زۆر جوانە شتەکان، واو هەمووی لۆ فرۆشتنی نییە، بەس هەندێک شتم کڕی. بەس ئەوانە بە جدی ئەگەر شوێنت هەبی لە ماڵ دەمەوێت ئێستا مەعرەز دانێم لە بۆ channel یوتیوب، ئەوانە زۆر جوانە background هەبی، بەس زۆر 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 شتی جوانی لێ. یعنی جوانی ئەو وڵاتەی لەوەیەکەوە شتی زۆر هەڕەمەکی و هەمە جۆری لێ. ئەو ڕۆژ زۆر دوور درێژ بوو بە گشتی، بەڵام خۆشحاڵم کەەوە هەر کاتێک دەچمە هەر لە یاشی شتەشی جیاوازە دۆزمەوە. ئەو سەرباز خۆم کۆتیان لە بۆ جەنگ دەڕۆن، هەم بە شێوەی miniature ی بچووک دروست کرایتەوە. زۆر سەرسام بە چین، بە تایبەتی شاری بەیژین بەڕاستی یەکێکە لە شارە زۆر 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 جوانەکان. تەماشاکەن هەم چەند جوان دروست کرایتەوە، هەمووی سەربازیشی تێدایە. جا کلتورێکی زۆر جوانیان هەیە، هەر کەسە و لەگەڵ مناڵەکەی خۆی هێناوە، مەسەلەن دەین تێکوانە باسی مێژوەکەیان لە بۆ دەکەن، لە بۆیان دەکڕن. پاراستنی کلتور لێرە زۆر زۆر گرینگە. ئەوەش یاریگای 6 لاعبی یان 7 لاعبی لە بەیژینگ، سەیری یاریگایەکەیان بکەن. ئەو ئەنگۆوانش دەمانچەیان هەیە، یاریگایەکیان هەیە زۆر جوانە، یاریگایش local یە یۆمەتیقەیە، خەڵک بە خۆی شوێن دانیشتیشان بۆ خەڵکی دانایە بە جوانی. ئەمە بچینە یاریگای خۆمان جێنێ لێ دانیشین، لێوە پێوە بن نەف ساحەی زۆر جوانە زۆر. ئەوە یاریەکی شەعبی زۆر جوانە. ئەوە دووەم پشیلەیە لە هەموو بەیژینگ ببینم، لەبەرئەوانە پشیلە دەخۆن، بەس ئەوە پێم سەیرە تا ئێستا نەگیرێ، چونکە بەڕاستی نییە لێرە پشیلە بەدەست ناکەوێت. سەگ ئیلا ئەگەر سەگێکی تەواو جیاواز بی لایان بێ، ئەگەر سەگی سەجادە و پشیلەی سەجادە و شتانە نییە. سەیرکە چەند جوانە. ئێستاش دەچین بۆ شوێنێک بە ناوی سۆلانا، بازاڕێکی کراوەیە ناو تەکسین. جا تەکسیەکانیان ئەوەی خۆشە، هەر هەمووی مۆبایلی داناوە، location ەکە لێ ئەدا و ئەچن. بەڵام کێشەی گەورە کێشەی ئێمە لێراوەیە دەبی بە ئەلکترۆنی پارەکە بدەین، ئێمە ناتوانین بە ئەلکترۆنی پارەکە بدەین، لەبەر ڤیزا کارتێرەمان نییە. خەڵک ڕائەگرن سەجادە شوێنمان بۆ ئەگرێ، پارەکە بە cash دەنێ، کابرا تەکسیەکە دێ هەڵمان دەگرێ. بەڵام شوێنەکەش هەرگیز هەڵە ناکرێ بەو شێوازێ و سعرەکەشی لێرە پێت دەڵێن. تا ئێستا 21 سەرم کردووە. هاوڕێیانێکوانە دکە لە جوانترین شوێنەکانی جیهان، سەیری ئەو باڵەخانانە کەن. ئەو باڵەخانە یەک کەناڵی تەلەڤیزیۆنە بە کاملی. وەی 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 چەند گەورەیە، زۆر گەورەیە زۆر. کاکە ئێرە بازاری سۆلانە. سۆلانا یەکێکە لە گەورترین بازارەکان لە شاری بەیژینگ، گەلە گەلە گەورەیە، پڕی brand ە، سێ قات لە بن خۆمان بە هەمان شێوە. ئێرە چۆنە بەو شێوازە brand ی جیاوازی لێ، شتومەکی لێ. دەڵێن دوو ڕۆژ سێ ڕۆژ پێ دەچێت تەنیا ئەو بازاڕە بکەین، ئەوەندە زەبەلاح و گەورە و مەتعەم و خواردن و تەکنەلۆژی و تەرتیبە هەموو شتێکیان هەیە. زۆر قەرەباڵغیشە، زۆر زۆر. ئەوتە ناوی سۆلانە ئاڤنوو. ئەوەش تیر و پشکوشتە. Let's say what it is. زانین چییە؟ Hi. Hello. What is this? Can I speak Chinese? No, just English. Sorry. Okay, thank you. It's a competition. Hello. Hi. Can you guys speak English? Jingdong. Scan? هاتوینەتە مەتعەمێکی دیکەی عەرەبی، خواردنی سووری. خواردنەکانیشیان ئەوەی داوامان کردیە با پێتان نیشان دەم. جا من ئەوەم داوا کرد، سوپێکی تەبیعی، نان، ئەو شتانەیان هەموو هەیە. شتی زۆر خۆشیان هەیە، بەڵام ئەو ڕۆوتم با خواردنێکی سوک بڕۆم، مایدێ خۆم قورس ناکەم. ئێستا لە سۆڵانە هاتینە دەرەوە، ئەوە سۆڵانە لەو سەر بوو، هاتینە دەرەوە نانمان خوارد، هەندێک شتمان کڕین. ئێستا ئەچینە لای ژاپۆنی. ئەوەش KTV، ئەوە شەقامی ژاپۆنە لە چین. ئێرە زۆربەی براندە ژاپۆنیەکانی لێیە، وەکو دەبینن ڕووناکی و ستایلەکانیشیان ڕێک ژاپۆنیە. KTVش ستایلی ژاپۆنیە بۆ نازانم چی، بەس یان KTV کۆریە، وەڵا نازانم ژاپۆنیە کۆریە، بەس وتیان ئێرە ژاپۆنی زۆر لێیە، یعنی ستایلی ژاپۆنی و شتانەیە. سەیرکەن هیچ بە چینی ناچی. تێکستەکەشیان پێم وابێ هەر جیاوازە، بەڵام نازانم. ئەوەش ناشبێڵ دەستە خوشکی هەولێر، بەس ئەوە ڕۆزڕایس، ڕۆزڕایس شەڕوە باشە، سینیە شوعی ڕۆزڕایسی داژوە. هەرچەندە بە باڕە ناچین، بەڵام مهم ناشبێڵ، ناشبێڵشی لێ، ئەمریکیشی لێ. Hello. Hi. Thank you, thank you. لە ناو بەیژینگیش شەقامێکی وا جوان هەیە کە زۆر زۆر دڵخۆشکەرە، یعنی هەست ناکەی لە چینی، ئەوەندە جوان دروست کراوە شەقامە. ئەو هاوڕێی لەگەڵمانە خۆی لێرە ژی، ئەڵێ بەیژینگ بێ بەیژینگ ئەو شەقامە نەبینی یان هیچ نەبینی، ئەوەندە جوانە. خۆشەویستانە ئەوش کۆتایی ڤلۆگی ئەوڕۆ بوو، ڕۆژی زۆر دوور درێژ بوو، دوو سێ جار خۆشم گۆڕی. ئەوڕۆ ژوورم وێرانە، پێویستە ژووری پاکەمەوە، شیەکەم پاکەمەوە. وەروەرە لە بیریش بوو پێتان بڵێم پاوەربانکەکی نوێم کڕی، ئێم ئای بیست هەزارە، 22 واتە، نامەوێت زۆر سەریع بی لەبەری زوو گەرم دەبن ئەگەر 60 وات و ئەوانە بی. ئەوەم کڕی. وەروەها ترایپۆدێکیشم کڕی، ئەو ستاندانە کامێرە لەسەر دانەمی، چونکە زۆر بەدان لە ژیر کامێرە زۆر نزیکە، لەبەرەوەی لەبیرم کرد و داری سێڵفی لەگەڵ خۆم بینم، ئەو دارم کڕیان. ئەو پێدرێن ترایپۆدە دەتوانانی ئەوها بەرزتر لە خۆت ڕایگری، لەو ڤلۆگی باشتر. لەبەرەوەی سبە دووز سبەی نا، بەڵام دووز بێ دەچینە شارێکی جیاواز بیابانە، دەبی شوێن شتی جیاواز تەسویر بکەم. سەو چاوتان ماز دەکەم. دووبارە سوپاس بۆ بینینی ڤیدیۆیەکە، لایک سەبسکرایب تکایە لەبیر نەکەن. تا ڤیدیۆی داهاتوو بەخوای گەورەتان سپێرم، خواتان لەگەڵ.